دووبارە سڵاو کاک ئەکرەم دێمە لای تۆ بۆ ئەوەی وەڵامی ئەو پرسیارانە بەیتەوە کە ئاراستەت کرابوون. بەڵێ یەکەمیان سەبارەت بە لێدانی بیری توازی دیارە بیری توازی بە شێوەیەکی زۆر عەشوایی و بەبێ بەرنامە و بە شێوەیەکی وا بۆتە حاڵێکی تێکدەران چونکە ئاوی ژێرزەوی سەروەیەکی قەومی زۆر و ئیحتیاتیە هەم دەستدرێژی هەیە بۆ پیسکردنی و هەمیش دەستدرێژی هەیە بۆ لێدانی زۆربەی بیرێکی یەکجار زۆر بە نایاسایی لێدرایە ئیجازەیان لەلایەن وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو پێنەدراوە بەڕاستی ئێستا هەرچەندە بەڕێوەبەرایەتیی گشتی تایبەت هەیە بەڕێوەبەرایەتی گشتی سەرچاوەکانی ئاو بەڵام ئێستا خەریکن زۆر حەسر بکرێ زۆر کە نەهێلی زۆر کەم لێ بدرێ لە حاڵەتی زۆر پێویستدا نەبێ وا وەزارەتمان خەریکی دانانی یاسایەکە کە بۆ ئەوە بەڕاستی کە ڕێگری بکە لە لێدانی بیر ئیلا لەو شوێنانێک کە زۆر پێویست نەبێ. سەبارەت بە پاراستنی سەرچاوەکانی ئاو، پاراستنی سەرچاوەکانی ئاو لە پیسبوون و لە کەمبوونەوە، ئەو ئاوانەی کە دێنە ناو بەنداوەکانەوە کە باسم کرد زۆربەیان پیسن ملەوەثن کە لەبەر ئەوەی ئەو ئاوەڕۆیانەی کە لە خوارووی شارەکانەوە هەیە بۆ نموونە دۆکان، بحیرەی دۆکان لە ناو سنوورەوە لە قەڵادزەوە لە سەنگەسەرەوە لە ڕانیە و لە چوارقوڕنە هەرچی لە خوارووی ئاوەڕۆکان لە خوارووی شار دەڕژێتە ناوی ئەوە ئەوە سەرچاوی سەرەکی پیسبوونە تەوسیەکەمان ئەوەیە کە وەزارەتی لەگەڵ وەزارەتی شارەوانیش قسەمان کردوە کە لە خوارووی شارەکان محەتاتی تەسفیە دابنرێت بۆ ئەوەی ئەو ئاوە پاکە هەم وەکو بۆ کشتوکاڵ یا بۆ ئاودانی حەدایەقیش بەکاربێ و هەم ئەو بڵێن دەریاچەکانیش لە پیسبوون بپارێزێ. برادەرێک پرسی ئیشی مە دروستکردنی بەنداوە و بەڵێ ئێمە دروستکردنی بەنداوە و هەروەها وەزارەتیشمان بە هەماهەنگی لەگەل بەڕێوەبەرایەتی گشتی سەرچاوەکانی ئاو پرۆژەی ئاودێریش ئەو بەنداوانە ئێمە بەنداو بۆ ئاوی خواردنەوە بۆ کشتوکاڵ بۆ جوانکردنی ژینگە بۆ دروستکردنی ناوچەی گەشتیاری بوو ئەگەر بەنداوی گەورەش بوو ئاوەکە بەردەوام بوو بۆ وەبەرهێنانی وزەی کارەباشە ئەوە هەموو هەدەفەکانە و لە هەندێک بەنداودا هەمووی هەیە لە هەندێکیان بەشێکیان هەیە. برادرێکی باسی چەقچەقی کورد ڕوخانی چەقچەق و ئەو ناوە چەقچەق ئێمە وا دەستمان بە دراسە و دیزاینی کردوێتەوە شەریکەیەکی ئێرانی شەریکەی کۆما و لەگەڵ کۆمپانیایەکی دیکەی ڕاوێژکار TNA Thinking New Approach لەگەڵ خەریکن و خەریکی دیزاینەکەی پارەشمان هەیە تابێت پارەکەی دانراوە لە وەزارەتی پلاندانان و مالیەوە بۆ دروستکردنی بەنداوەکە یانی ئەگەر ئەمساڵ لە نهایەتی ئەوساڵ بن یاخود لە مانگی سێ و چوارەوە تەواو بێ ئیشاڵە لە مانگی پێنج و شەشی داهاتوودا ئیعلانی بۆ دەکرێتەوە بواری جێبەجێکردن لەو شوێنە بێ لە شوێنێکی تر بەڵام بە مواسەفاتێکی هەندەسی تەواوە. ڕووبارەکانی ئێران سەبارەت بە ڕووبارەکانی ئێران بەڕاستی بە عشوایی ئێران وا خەریکی دروستکردنی بەنداو نۆ بەنداو لەسەر دەربەندیخان دروست دەکات هەندێکی تەواو بوو هەندێکی لە قۆناغی جێبەجێکردن هەندێکی لە قۆناغی دراسە و دیزایندا بێجگە لەوەش کەناڵێک هەیە کە دەیەوێت ئاوەکە بگوازێتەوە بۆ مەنتقەی سەرپێلی زەهاو لەگەڵ حکومەتی عێراقدا قسە کراوە خۆیان وەفدیان ڕۆیشتووە چەندین جار قسەکە بەڵام هەتا ئێستا ئێران واتا گۆڕینی ئاڕاستەی بەڵێ ئاوەکە گۆڕینی ئاڕاستەی ئاوەکە لە بەڵێ دەرەوەی سنوورە یانی تەساور دەکەم هاتنی ئاو لە دەرەوەی سنوورەوە بێ بە سفر یا زۆر کەم بێتەوە ئەوە تەبعەن کاریسەیەک دروست دەکات لەبەرئەوەی سێ ملیارە داهات یاخود ساڵانە معدەلی ساڵانە لە ئاوی سیروان 5 ملیارە لەوانە لەو ملیارە لەوە دو ملیار ملیار و نیوێکی بمێنێتەوە ئەوە ئەگەر زوو وەزارەتی سەرچاوەکانی ئاوی عراق و حکوومەتی عراق فریای نەکەوێت کاریسە دروست دەبێت. سعات و با بڵێن سعات ئێمە باسمان کرد کە سعات و غەرامە بەڕاستی لە mandate ی وەزارەتی شارەوانی قسەشمان کردون زۆر بە زەروری دەزانین وەکو کاک دکتۆر سامان فەرموو یعنی خەڵک دەبێت بە غەرامە و سەرەتا تەوعیە دوای نەبوو بە غەرامە خەڵک فێری ئەوە بکەن کە ئیلتیزام بکا و بە محدداتی خۆی ئەو برادرە کاک لیترێک ئاو بنێ ئێمە مەسلەی ڕۆژنامەنووس باسی ئاوی و ئەوەی کرد نەوت و ئاو ئێمەش دەڵێن ئاو نەوت بەدیلی هەیە بەڵام ئاو بەدیلی نیە ئێمە هەموو هەدەفەکەمان ئەوە لە بیری ئەوەی دوو هەوڵی ئەومانە کە بتوانین خاوێنی ئاوەکان و هەتا بکرێ ئاوی سەرزەوی زیاتر بەکاربێ ئاو ئاوی ژێرزەوی وەکو احتیاتی بەکاربێتەوە هەتا محەتاتی تەسفیە و هەروەها لە شارەکان بتوانین مەجاری بەکاردێن سیستەمی تازە بۆ ئەوەی ئاوی ژێرزەویمان پیس نەبێ چونکە ئاو وەکو احتیاط دەبێ بە خاوێنی بمێنێتەوە. برادرێک پرسی باسی ئاوی چەمچەماڵی کرد من لە جیاتی شاران دەڵێم ئەو پڕۆژەی ئاوی گۆپتەپە وابزانم دەخرێتە قۆناغی جێبەجێ کە بتوانین ئیلا تاکە تاکە ڕێگەیە کە بتوانێ هەری ئاوی چەمچەماڵ بکە بەنداوەکان زۆر بە خاوی دەڕوات بەڵێ بەنداو زۆر بە خاوی دەڕوات لەبەرەوەی ئیشی بەنداوەکو ڕیسکی زۆرە خەتەری دەبێ ئێمە هەموو دراساتیش بۆ بکەین هەموو احتیمالێکی بۆ بکەین کە لە چ وەختێکا دەست پێ دەکات لە کاتەکە ئێمە بەڵام زۆر کاک ئەکرەم ئەو بەرنامەیەش کە دانراوە یەک لەسەر سێشی دروست نەکراوە لە بەڵێ. خیلالی ئەو پێنج ئەمە ساڵە. کاک وەقت دەزانێ بەڕاستی کە باسم کرد ئێمە ئەو پلانە ستراتیژیە هەم کاتیشی پێویست دەبێ هەم پارەشی زۆر هەندێک جار پارەکە وا لێ هەندێک جار بەڕاستی شەریکاتی موئەهلت نییە داوای شەریکات دەکەی ئەجنەبیەک دێتەوە ئەوانیش لە پێویست یعنی کۆمەڵێک عوامل هەبووە دەنا پارە هەبووە کێشەمان نەبوو کێشەی پارە وەکووە بێ کێشەکان زیاترین تەکنیکی بووە. کە مودەی تەندەرکردن بەشێکی بووە، شەریکات بەشێکی بووە، یانی هەمووی کۆبوونەتەوە. من دەڵێم ئێستا ئەمە 13 بەنداومان لە ژێر جێبەجێکردنەوە، سێش تەواو بوو، ئەوە 16 بەنداوە. ئێستا بە تەماین ئەمساڵ سێ بەنداوی گەورە ئیعلان بکەین و چ هەندێک بەنداوی نارێم لە target ین لە هەدەفین، بەڵام هەوڵیشی بۆ دراوە، ئیشی بۆ کراوە. برادێک باسی بەنداوی ئەوەی ئاوی دەرزیلە و ڕووباری ئاوەسی کرد. ئێمە دوو بەنداومان لەسەر ئەو ڕووبارە، بەنداوی ئاوەسپی دەستی پێکراوە و هەروەها بەنداوی خۆرنەوازانیش نزیکەی 50% تەواو بوو. یانی ئێمە توانیمان لەسەر ڕووباری ئاوەسپی شتێک دروست کەین کە بتوانین بەڕاستی لە بەرنامەمان کە زیاتریش دروست کەین بتوانین گەرمیانی پێ ئاوەدان کەینەوە. باسی کەوڵۆس و قەواڵی کرد. قەواڵی سەدێکە لەسەر لە خوار تانجەڕۆیە لەبەرئەوەی ئاوی جەدوای نییە تاکو مەشروعی تەسفیە ئاوی سلێمانی دروست نەکرێت ناتوانانی ئەو سەر چونکە دەبێتە بەش مستەنقعێک کە ئێستا ئەوە دەڕزێتە ناو دوکە دەریاچەی دەربەندیخانەوە ئەبێ دوای دروستکردنی حەتەی تەسفیەی سلێمانی کە لە لای تەنجەڕۆ ئەو کات توانین ئەو سەدە دروست کرد سەدی قەواڵی کەوڵۆس ناردومانە لە پارێزگای سلێمانی ئەلانی دراسە و دیزاینەکەی بۆ کرێ ئێستا لە پارێزگای سلێمانی ئەلانی بۆ کراوە کە کە ئەوەی بۆ کرا هیچ پرسیارێک نەما پێم وایە گەر شتێک ماوە برادەران دەستی خۆش بێ زۆر سپاس کاک پێشەوا جەنابتان گەر پرسیارێکتان لێ کرابێ. زۆر سپاس بۆ بەڕێزانی کە پرسیاریان ئاراستەی من کرد دیارە بۆ پێی چوار پرسیار وابزانم ئاراستەی من کرا یەکێکیان باسی لەوە کرد کە پێویستە وەزارەتێک هەبێ بە ناوی وەزارەتی سەرچاوەکانی ئاو لە هەرێمی کوردستان منیش هاوڕام و پشتگیری ئەو ڕایە دەکەم ئەوە دەکەوێتەوە سەر هەڵبژاردنی داهاتوو لە هەرێمی کوردستان و ئەو لایەنەی کە زۆرینە پێک دێنێ و حکوومەت تەشکیل دەکا دەکرێت بیر لەوە بکاتەوە کە ئەمە گرنگی خۆی هەیە هەروەکو ئەوەی پێشتر هەبوو لە ساڵی 2006 بەڵام بەداخەوە دوایی لەگەڵ وەزارەتی کشتوکاڵ لێکدرا بوو بە وەزارەتێک، منیش پێم وایە گرنگی خۆی هەیە وەزارەتێک بە ناوی وەزارەتی سەرچاوەکانی ئاو لە هەرێمی کوردستان بۆ ئەوەی کە پلانێکی زانستی تۆکمەی هەبێ سەبارەت بە سامانی ئاو. پرسیارێکی تر ئاراستەی من کرا بۆچی دێهاتەکان چیتان کردو بۆی گوندەکان چۆڵ نەکرێن بەڕاستی ئەگەر بە هەڵە نەچووبم دیارە ئەوە کۆمەڵێک بابەت هەڵدەگرێ ئەگەر قسە لەسەر ئەمە بکەین چۆڵبوونی دێهاتەکان دەکرێت بڵین چەند خاڵێک هەیە کە پەیوەندی پێوە یەکێکیان نەبوونی خزمەتگوزارە سەرەتاییەکانە، دووەمیان ڕووخانی کەرتی کشتوکاڵی و کەرتی پیشەسازییە بەو پێیەی کە جووتیار لە گوندەکان هەر کاتێک هەوڵ دەدا بەرهەمێک بەرهەم دێنێ تەمەشا دەکە باشی ئەوەندە ینی ئیسفادە ناکە لەوەی کە پێوەی هیلاک بە بۆە و حاڵەتیش تر هەیە کە ئەو زروفە سیاسی لە کوردستانی مە پێی تێپەڕیوین لە ڕابردوودا ئەمە وای کردووە کە دوو لایەنی باڵادەست لە کوردستان هەر لایەنێک هەوڵی داوە بۆ ئەوی کە ژمارەی لایەنگر و ئەندامانی خۆی زیاد بکا، زۆرترین خەڵکی دامەزراندووە، کردوویەتی بە مووچەخۆر لە ڕیزەکانی پۆلیسە، ئاسایشە، فەرمانبەرە، کە بەڕاستی ئەمانە کۆمەڵێ هۆکارن وای کردووە کە گوندەکان بەرەو چۆڵبوون بچن، بۆیە دەکرێ جارێکی تر چاو بەوانەدا بخشێندرێتەوە بەتایبەتی گەیاندنی خزمەتگوزارە سەرەتایەکان و و ئاوڕدانەوە لە بوژانەوەی کەرتی کشتوکاڵ کە ئەمە دوو فەقەرەی ڕەئیسینە بۆ بوژاندنەوەی گوندەکان لە هەرێمی کوردستان. پرسیارێکی تر ئاراستەی من کرا سەرچاوەکانی وڵاتانی دراوسێ ئەگەر بیانگرنەوە هیچ پلانێک هەیە بۆ ناو کوردستان دیارە ئەوەی کێمە باسمان کرد یەکێک لە سەرچاوەکانی ئاوی کوردستان ئاوی سەرزەوی و بەشێک لەو ڕووبارانەیە کە هەمیشە دێن لە وڵاتانی دراوسێوە بە تەکیدی دەبێ لایەنی پەیوەندیدار کە حکوومەتە پلانی هەبێ بۆ ئەوە بۆ ئەگەر لە حاڵەتێکی وا ڕوویدا ئەوان لە ڕێگەی گفتوگۆ و لە ڕێگەی دیالۆکەوە لەگەڵ ئەو وڵاتانەی کە سەرچاوەی ئاوەکە لێوەوە دێ هەوڵدەن گفتوگۆگەم بۆی بکەنە حەلێک وە نەتیجەیەک وەکو کارتێک ئەم ئاوە بەکار نەهێنرێ بۆیە دەبێ لایەنی پەیوەندیدار بەڕاستی وەڵامی ئەوە داتەوە. ئاخیر پرسیار ئایا یاسای ژینگە بۆ جێبەجێ ناکرێت لە کوردستان؟ منیش پێم وایە لە کوردستان ئێمە گرفتی نەبوونی یاسامان نییە بەڵکو گرفتی جێبەجێ نەکردنی یاسامان هەیە. یاسا زۆرە بەڵام جێبەجێ ناکرێت. جێبەجێ ناکرێت ئەمەش بەرپرسیارێتی یەکەم بە دەرەجەیەک دەکەوێتە ئەستۆی پەرلەمانی کوردستان و ئێمەی ئەندامانی پەرلەمان بەو پێیەی کە ئێمە دەبێ یەکێک لە ئەرکەکانمان بەدواداچوون و چاودێریکردنی حکوومەتە لەو پڕۆژەیاسانەی کە دەردەچێت بۆی بزانین ئەگەر جێبەجێنەکردنەکە لە خاریجی ئیرادەی وەزارەتەکان بێ بتوانین ڕێگا چارەیەک بدۆزینەوە بۆی جارێکی تر ئەو پڕۆژەیاسانەی ئەو یاسانەی کە پەسند دەکرێن بکەونە بواری جێبەجێکردنەوە بەڵام ئەگەر ڕێگرییەکە بێ لەلایەن وەزارەتەکانەوە بۆی کە یاسا جێبەجێ ناکرێن بەڕاستی ئەوە پێویستە پەرلەمانی کوردستان ئەو لایەنە بانگهێشت بکات بۆ لێپرسینەوە لە هۆکاری جێبەجێنەکردنی ئەم یاسایانە بۆی بزانین بۆچی لە کوردستان ئێمە و گرفتەمان هەیە یاسا دەردەچوێنین بەڵام لایەنی جێبەجێکار جێبەجێی ناکات. بەڵێ زۆر زۆر سپاس. بەڵێ دکتۆر گیان گەر وەڵامی پرسیارەکان بەیتەوە. وەڵا هەندێک لە پرسیارەکان بە جۆرێک لە جۆرەکان پەیوەندیدار بوو بە منەوە و بە شێوازێکی ڕاستەوخۆش دوو پرسیارم ئاراستە کرا تا چەند وەزارەتێکی تایبەتمەند بۆ ئاو پێویستە تەبان کاک پێشەوا باسی کرد و ڕای لەگەڵەوە بوو کە وەزارەتەکان یان کشتکاڵ و ئاو جیا بێتەوە لە بەغاش وایە ینی سەرچاوە. وەزارەتی سەرچاوە سروشتیەکە ئاویەکان جیاوازە لەگەڵ وەزارەتی کشتتوکاڵ بەڵام دامان کاتیشە ئەو دوو وەزارەتەش لە بەغا لە ناو ئەو تەرشیقە وەزاریەدان واتە کەمکردنەوەی وەزارەتەکان ڕەنگ بێ بیانگرێتەوە ببێتەوە بە یەک وەزارەت یەکێکە لە ئەگەرەکان. من پێم وایە ئەگەر بەڕێوەبەرایەتییەک یان وەزارەتێک بیەوێ کار بکا شەرت نییە بە ناوی وەزارەت بێ دەتوانێت بە ناوی بەڕێوەبەرایەتییەکیش بێ کارەکانی خۆی بە سەرکەوتووی بکا زۆر جاریش بینیومانە لە ڕابردووە ناوەکە ناو بۆ شتێکی دیاریکراو بووە بەڵام سەرکەوتوو نەبووە ڕەنگ بێ بە ناوی بەڕێوەبەرایەتییەک وایە ڕەنگ بێ سەرکەوتوو بایە گرنگ ئەوەیە پلانی هەبێ ئەو بەڕێوەبەرایەتیە گشتیان وەزارەتەوە گرنگیش ئەوەیە لایەنە چاودێریەکانیش وەکو پەرلەمانی کوردستان پێویستە بەردەوام چاودێریان بکەن بۆی بتوانن کارەکانی خۆیان بە سەرکەوتوی ئەنجام بدا حکوومەت تا چەند بیر لە دروستکردنی بەنداو دەکاتەوە یعنی من لەسەر مەسلەی تا چەند پلانی حکومەت سەرکەوتوو بووە لەو ڕووەوە لەو بابەتی بەرنامجەکەمان کە مەسلەی ئاو کێشەکانی ئاو ئاودێریە ڕەنگ بێ بەڕێزان ئاماژەیان بەوەدا کە ئێستا تا حدێکی زۆر کێشەی ئاوی خواردنەوە تا حدێک ئەویش باس ناکەم لە هەندێک شوێنە ئاوەکان پیسە لە هەندێک شوێنە بەردەوام ڕۆژێک هەیە و ڕۆژێ نییە باسی چەمچەماڵەوە نەکراوە کەواتە چارەسەر نەکراوە تا حدێک بە بەراورد لەگەڵ ساڵانی پێشوو ڕەنگ بێ باشتر بێ بەڵام ئەوەی کە من پێم وایە حکومەتی هەرێمی کوردستان سەرکەوتوو نەبووە ئەوەیە کە بۆ بەکارهێنانی ئاودێری ئاو بەکارنێنراوە یعنی پلانێکی ستراتیژی نەبووە کە لق و پۆپ لەو ئاوانە لێ بکاتەوە بۆ ئاودێری بەکاربێنێ یەکێ لە هۆکارەکانی ڕەوکردنی خەڵکی لە لادێکانەوە یان بەجێشتنی لادێکانی خۆیان مەسەلە تەنها خزمەتگوزاریەکان نییە ئەوەشە کە ئاوی نییە بۆ زراعەت پێویستە لق و پۆپی ئاو بۆ ئاودێری لە ئاوەکانەوە بۆی کاریگەری وشکەساڵی کەم بکرێتەوە بۆی کاریگەری وشکەساڵی کەم بکرێتەوە پێم وایە لەو ڕووەوە حکومەت حکومەتی هەرێمی کوردستان لەو ڕووە یانی ناتوان بڵێم سەرکەوتوو بووە تا چ ڕادەیەک پەرلەمانی عێراق گرنگی بە کێشەی ئاو دەدات پەرلەمانی عێراقیش ڕەنگ بێ وەکو گرنگیدانی حکوومەتی هەرێمی کوردستان یا پەرلەمانی کوردستان زیاتر گرنگی یاوە بە مەسایلە سیاسەکان بۆ مەسایلانەی کە دەم و دەست پارەی تایە ئەوەندە گرنگی دەدەین بە مەسلەی ئەو بابەتانەی کە ئابوورین مالین دارایین ئەوەندە گرنگی نەدراوە بەو شتانەی کە دوای 5 ساڵ دوای ده ساڵ بەرەکەی دەچنینەوە ئەمە حەقیقەتێکە یانی ئەگەر گرنگێکیشی پێ درابێ زەڵجێک لە ناو پەرلەمانە دروستکرابێ ئێمەی نوێنەرە کوردەکان بە جیاوازی لیستەکانمانەوە هاوارمان لێ هەڵساوە لەسەر مەسەلەی ئاوی ئەڵوەند و و ئاوەکانی دیکە زیاتر ئەوان قسەیان لەسەر ئەگەر موئتەمەرێکی سەحەفیان کردبێ لەسەر مەسەلەی بە بیابانبوون و ئەو با بڵێن تۆز و خۆڵەی کە بەردەوام هەڵدەکات چۆنیەتی چارەسەرکردن ئەویش لە ئاستێکی پێویستانیە ئەوەندەی من ئاگادار بم بە یعنی اهتمامێکی تەواو بە مەسلەیە نەدراوە هۆکارەکەشی تەوان ڕەنگە یەکێ هەڵباتی بڵێ تۆ پەرلەمانتاری هەر لە هەر پەرلەمانێک لیژنەی تایبەت هەیە بە ئاو و کشتتوکاڵ پێویستە ئەوان حرەکە بکەن وەزارەت هەیە پێویستە بانگێشتی پەرلەمانی بکەن بە دەرچوونی بکەن لە هەمان کاتیشا ئەرکی هەموو پەرلەمانتارەکانی کەشە بەبێ دکتۆر پێت وایە ئەو لیژنانە کاری خۆیان کردبێت یعنی نوێنەری کوردیشیان تایە من ناتوانم بڵێم بە سا سەد ینی پەرلەمان ئەسڵەن لە وڵاتانەی لە وڵاتێکی وەکو عێراقە بەعام کاری خۆی نەکردووە هێشتا نەبووەتە لیژنە ڕقابیەکە لەسەر حکومت بێ هێشتا نەگوێشتوەتە ئەوەی کە ئەوە بێ کە سیستەمی سیاسی لە عێراقە پەرلەمانیە اینجا کە باڵێن خاڵەکانی دیکە تاوکو ئێستاکە سوڵتەی تەنفیزی بەهێزترە تاوکو ئێستاکە پەرلەمان جۆرێک لە جۆرەکان تەبعیەتی حکومەتی وەرگرتووە وا خەریکە دەسەڵاتی یاسادانانیش لە پەرلەمان دەسەنرێتەوە لە ڕێگای ئەو پڕۆژانەی کە بەردەوام حکومەت دەینێرێ ئێمە بەس بۆمان هەیە یان پەسەندی بکەین یا هەموارێکی بکەین یا ڕەفزی بکەینەوە تەنانەت مقتەرح ئەهمیەتی نەماوە لە وڵاتی ئێمە لە کاتێکە بانگەشەیەوە دەدەین سیستەمەکەمان پەرلەمانیە من پێم وایە نەخێر پەرلەمان بەهێزترین دەسەڵات نییە لە عێراقا. بەڵێ هیچ پرسیارێک مابوو وەڵامت نەدابێتەوە؟ هەرەوە بۆ کەلێم زۆر سپاس مامۆستا گیان گەر تۆ پرسیارێکت لێ کرابێ. وا تێبگەم یەک پرسیارم لێ کرا پاککردنەوەی ئاوی پیسبوو تا چ حدێک پاک ئەبێتەوە؟ لەم برادەرە. تەبعەن ئاوی پیس بوو یاخۆ ئاوی زێراب کە پاک ئەکرێتەوە سێ قۆناغ هەیە بۆ پاککردنەوە قۆناغی یەکەم و دووەم و سێیەم بە گوێرەی بەکارهێنانی پاش پاککردنەوە قۆناغەکە بریار دەدرێت کام قۆناغ بەکاردێنرێت قۆناغی یەکەم تەنیا مەوادە سەدمنتێشنەکانی لێ جیا دەبێتەوە قۆناغی دووەم تەحەلولی بایلۆجیشی لەسەر دەکرێتن و بۆ ئەوەی ڕادەی BOD تێدا کەم بێتەوە تا حدێکەوە بۆن نەکاتن. قۆناغی سێم قۆناغی ئەکسەدەکردنە تا ئەکسەدە دەکرێت بۆ ئەوەی ئاوەکە زۆر خاوێن بکرێتەوە وەکو ئاوی خواردنەوە بەکار. دەهێندرێت. جا ئەگەر ئاوی پیس بوو بخرێتە سەر ڕووبارەکان بە یەک قۆناغدا تێدەپەڕێ قۆناغی یەکەم ئەگەر بەکار بهێندرێت وەکو لە بەنداوەکان کۆ بکرێت وەکو خەزانێ بە قۆناغی یەکەم و دووەمدا تێدەپەڕێت دەبێ هەردوو قۆناغی بۆ پاک بکرێتەوە ئەگەر بەکار بهێندرێت بۆ پێداویستی ناوماڵ ئەو کاتە قۆناغی سێمیش دەبێت لەسەری جێبەجێ بکرێت. بەڵێ مامۆستا بەڵام من پێشنیارێکم یانی تا ئێستا ئەو هەموو شار و دێهاتە کە بەو ڕادە زۆرە لە کوردستانە کرا تا ئێستا قانونێک لە پەرلەمان یاخو لە شوێنێک دەرنەچوو پابەندی ئەم شارانە بکەن کە ئاوە ڕۆیەکانیان دەبێ محەتاتی تەسفەی بۆ دابندرێت تاوەکو هەر خۆیان ئاوەکەیان بەکار بێندرێتەوە بۆ گرین ئێریایەکەیان بۆ هیوادارم کاک پێشەوا وەڵامی ئەو پرسیارەش سەوزاییەکەیانەوە باتەوە. هەر دەبوایە ئەو هەمووش ئەوە با بڵێین پارەیەکی زۆریان بەدەست دەکەوێت با ئەم شتەش بکەن تاوەکو ئاوی ئاوی تر بەکار نێنن خۆی لە کەم ئاویداین هەر ئاو ئاوی ناو خۆی بەکار بێننەوە بۆ ڕێی و ئاودێری گرین ئێریایە مامۆستا هەمیشە کە باس دەکرێ باس لە ئاوی سەر زەوی ئەکرێ ئاوی ژێر زەوی ئایا لە هەرێمی کوردستان پشتگوێ خراوە ئەگەر پشتگوێ نەخراوە چۆن سوود لەم ئاوە بینراوە خۆی ئاوی ژێر زەوی لە هەموو دەوڵەتان ئاوێکی احتیاط دادەنرێت یعنی لە ئاخر حەد بەکار دەهێندرێت بەڵام لە کوردستانە لەبەر ئەوەی با بڵێن تۆ دەسەڵاتی هەندێک کەست نییە بە کەیفی خۆیان دێن بیر لێ دەدەن لە ڕادە چۆتە دەرەوە لەبەرەوە ڕێژەی زۆر دابەزیوە و بە ئاسانیش با بڵێین دەتوانن بەدەستی بگەێنن و هیچ با بڵێن پێوەرێکیشی لەسەر نییە کە بڵێن تەسعیر کرابێ و پارەی لێوەربگری شتەکە بە بەلاشەوە بۆ خۆی زۆر بە ئاسانی بەکار بەڵام ئەوەی کە ئێمە پێویستە بیکەین ئەوەیە چۆنیەتی تەغزیەی ئاوی ژێرزەوی بکەین چونکە ئەوە ئەکرێت ئەکرێت و کراویشە و زیاد لە سی مەتر دابەزیوە ئێستا مەفروزە بە گوێرەی زانستانە چۆن تەغزیەی ئێوە وەکو وەکو پسپۆرانی ئەم بوارە هیچ پێشنیازێک هیچ یاداشتێکتان ینی ڕادستی وەزارەتی کشتتوکاڵی پەیوەندیدار کردووە بۆ ئەوەی سوود لەو ئاوە ببینرێت خۆی ئاوی ژێر زەوی دائیمەن سوودی خۆی هەیە وەکو وتم بە شێوەیەکی احتیاط دەبێ بەکاربێندرێت یان دەبینی گوندێک لە شوێنێک دەکەی با ئاوی ژێر زەویەکە تا ئاوێکی خاوێنی بۆ دەکە ئاوی ژێر زەویەکە وەکو ئاوی خواردنەوە بەکاربێن نەک بۆ ئاودێری ئاوی ئاودێری عادەتەن لە هەموو دەوڵەتە مەشاریعی ئاودێری بۆ دەکرێت مەشروعی استراتێژی گەورە کە سوود لە ئاوە سەرزەویەکان کە دیارە کەمیەکەی دیارە سوود لەو ئاو وەربگریت و دوای دوای ئەوە کە ئەگەر ئاوی ئاودێری با بڵێین مەشروعی ستراتیجی کارەبا زۆر سەرف ناکات ئێستا زۆر هەیە کە تەماشا دەکەی واریدێکی زۆر کەمی هەیە ئەم دێهاتانە کابرا چەند دۆنمێکی هەیە لەسەر ئاوی ژێرزەوی ئاو دەدا کلفەی با بڵێن یەک کیلۆ با بڵێ ئەگەر تەماتە بێ یان هەر یەک لەوانە نزیکەی بەقەدەر کلفەی فرۆشتنەکەیەتی یانی ئیسفادەیەکی لێ ناکا بەڵام ئەگەر بێ ئاوی ئاودێری کە بە قەنەوات و بە شتەوە بۆی چوو بێت ئەو وەختە کلفەکەی زۆر کەمە و ئیسفادەیەکی زۆریشە ئاوی ژێرزەویەکەش دەپارێزرێت بەکار ناهێندرێت ئەوەی کە پێویستە ئێمە چۆنیەتی تەغزیەی ئاوی ژێرزەوی بکەین لەو زروفەی کە ئێمە ئێستا تێدا ئەویش بە دروستکردنی under dams، Underground dam، یانی زۆر شوێن هەیە دەبینی ڕێڕەوی با بڵێین مەجرایەکی زۆر زۆرە ئاوێکی زۆری پێدا دەڕوا دەتوانی لە ژێرەوە dam ئەوەی بەنداوی بۆ دروستکەی بۆ ڕێگە لە ئاوەکە بگرێت و ئاوەکە با بڵێن infiltrate بکە بچێ بۆ ژێر زەوی مامۆستا دوا قسەت. بەڵێ. لە کۆتایی نزیکە لە کۆتایی من ینی خۆشببینم کەوا مەشاری پرۆژەیەکی یەکجار زۆر لە بواری ئاوە ئێستا لە ئارادایە و دروست دەکرێتن و ئاو بە نسبەت کوردستان هەم ئەمن هەر کاتێک وتومە کەم نییە ئاوی کوردستان کەم نییە بەڵام ئیدارەکەی پێویستە چەند پێمان بکرێت زیاتر ئیدارەی ئاوەکە بکەین بۆ ئەوەی بە تەواوی سوود لە ئاوەکە وەربگرین و هەروەها ئاو با زیاد بێت لە حەدی خۆمان تاوەکو بتوانین وەکو نەوت بەکاری بێنی لە هەر کاتێکدا لەگەر عێراق و لەگەڵ دەور و پشتەکە. زۆر سپاس دکتۆر سامان دێمە لای تۆ هەر بۆ ئەوەی ئەخیر قسەی خۆشت بکەی ئەو پرسیارەشت لێ یەکەم بە نسبەت پرۆژەیاسای ئەنجومەنی نیشتیمانی ئاوەوە دەوترێت ئەم پرۆژەیاسایە ڕۆڵی کورد کەم دەکاتەوە لە داڕشتنی سیاسەتی ئاویی عێراق و بە نسبەت هەرێمی کوردستانیشەوە لە خیلالی ئەوەشا گەر دوا قسەی خۆت بکەی. با دوا قسەی خۆم هەر قسەکردن بێ لەسەر ئەو پرۆژە کە هاتووە نێو پەرلەمانی عێراقیەوە ئەو پرۆژەیە وەکو ئاماژەم پێدا زۆر بە خێرایی هاتە نێو پەرلەمانی عێراقیەوە لە ساڵی 2012 ئامادەکراوە لە مانگی شەش لە ناو حکومەتا بووە. و هەروەکو ئاماژەم کرد جێگری یەکەمی سەرۆکی ئەنجومەنی نوێنەران زۆر بە مهتەمەوە چۆتە ناو لیژنەی کشتوکاڵ و ئاودێری داوای لێکردوون ئەو پڕۆژەی بە پەلە بەرزکەنەوە بۆ ئەوەی بخرێتە ناو کارنامەی کۆبوونەوەکانی پەرلەمانەوە لە کارنامەشا ئەویسترا بە خێرایی تێپەڕێنرێ ئێمە دەنگمان بەرز کردەوە و پێمان وابوو پڕۆژەیە خاڵ و بڕگەی تێدایە پێچەوانەی دەستورە ئەگەر سەرکردەکانی کورد لە ڕابردووە نوێنەرانی کورد لە بەغا کۆمەڵێ مافیان خستبێتە ناو دەستورەوە ئێمە پێویستە ئەو مافانە ئێستا کە پیادە بکەین نەوەکو لایەنی بەرامبەر هەندێک جار لایەنی بەرامبەر ڕەنگە قسە لەسەر تورکیا و ئێرانە کە چۆن ئەگەر سیاسەتی وەزعی ڕاهنیان بۆ بخوڵقێ جێبەجێ دەکەن لایەنی بەغاش بە هەمان شێوە ئەگەر شتێکی بۆ بخوڵقێت هەوڵ دەدا کەمی کاتەوە لەو دەسەڵاتەی کە هەرێمێکی فیدرالی وەکو هەرێمی کوردستان هەیەتی لە نێویشانە ئەو پڕۆژەیاسا لە بەپێ و پڕۆژەیاسایە ئیدارەکردنی سەرچاوە ناوخۆیەکانی ئاوی خستووەتە ژێر دەسەڵاتی لیژنەیەکەوە کە لە دە کەس پێکهاتووە یەک کەسی لە هەرێمی کوردستانە لە کاتێکا بە گوێرەی مادەی 114 لە دەستوری هەرێم سەرچاوە ئاویە ناوخۆیەکان ئیدارە دانانی پلانی ستراتیژیان نەک تەنها ئیدارەکردنیشان لە دەسەڵاتی هاوبەشی هەردوو لایەنە ئەمە جگە لەوەی دەرکردنی ئەنزیمە و تەعلیمات بە پێی هەموو عورفێکی قانونی لە دەسەڵاتی ئەنجومەنی وەزیرانە نەک سەرۆکی ئەنجومەنی وەزیران لەو پڕۆژەیە داگیرکردنی هەر ئەنزمەیەک بۆ شێوازی دەنگدان لە ناو ئەو کۆبوونەوەکانی ئەو لیژنەیە و شێوازی کۆبوونەوە دەنگدانیان دراوەتە سەرۆکی ئەنجومەنی وەزیران بۆیە ئێمە پێمان وایە ئەمە مەبەستێکی لە پشتەوەیە و ئەمە کردنەوەی مەلەفێکی دیکەیە کە ڕەنگ بێ من بۆ خۆم ئەم شخصی ئەم قسەیە دەکەم کە ڕەنگ بێ بەیانی مساومەی پێ بکرێت لە کاتی مفاوەزەکاندا دانوستاندەکاندا لە نێوان نوێنەری حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ نوێنەری بەغا ئەوم پێشم وایە دوا قسەم ئەوە بێت کە حکوومەتی هەرێمی کوردستان دەبێ هەوڵ بدە بەنداوی زیاتر بکا و بەنداوی ستراتیژی گەورە بکا و ئەو بەنداوانەشی کە تاوەکو ئێستاکە تەواو نەکراوە لەبەر ئەسبابی سیاسی دەبێ هیمەتی لێ بکەین و تەواوی بکرێتەوە. بەڵێ زۆر زۆر سوپاس کاک پێشەوا دوا قسەی تۆ. وەڵا من دوا قسەم ئەوەیە کە ئەگەر ئێمە قسە لەسەر ئەوە بکەین کە سامانێکی سروشتی وەکو نەوت بەدیلی هەبێ بۆ نموونە وزەی خۆر بەدیلی بێت، بەڵام بە دڵنیایەوە ئەوا سامانێکی سروشتی وەکو ئاو هیچ بەدیلێکی نیە و کەرەسەیەکی پێویست بۆ ژیانی هاوڵاتیان و بەردەوامبوونی ژیان لەسەر گۆی زەوی. بۆیە بەڕاستی کاتی ئەوە هاتووە هەم حکومەتی هەرێمی کوردستان بە هاوکاری لەگەڵ حکومەتی ناوەند ینی بەڕاستی بە شێوەیەکی زانستی مامەڵە لەگەڵ سەرچاوەی ئاو و سامانی ئاو بکرێت لە کوردستان بۆ ئێمە ڕووبەڕووی قەیرانی کەمی ئاو نەبینەوە لە داهاتوو و کاتی ئەوەش هاتووە حکومەتی هەرێمی کوردستان بە جددی ساڵانە لە بودجەی هەرێمی کوردستان بڕە پارەیەکی باش تەخسیس بکات بۆ کەرتی کشتوکاڵ و کەرتی سەرچاوەکانی ئاو کە بەڕاستی ماوەی چەند ساڵێکە ئەوە سێ ساڵە من لە پەرلەمانی کوردستان ئەندامم هەر ساڵە و مەبلەغێک تەخسیس دەکرێت کە بەڕاستی کارەساتە ئەگەر بەو شێوەیە بڕوا حکومەتی هەرێمی کوردستان نە کەرتی کشتوکاڵ و نە کەرتی سەرچاوەکانی ئاویش تووشی بژانەوە دەبێت لە هەرێمی کوردستان بۆ نمونە ساڵی پار 28 ملیار دینار دانراوە لەو پرۆژانێک کە پێشنیار کراوە ئەمساڵ 55 ملیار دینار دانراوە کە تەنها کەرتی ئاوی تێدا بۆ کەرتی کشتوکاڵی تێدا نەبووە بۆیە بەڕاستی کاتی ئەوە هاتوو بیرێکی جدیتر لەوە بکرێتەوە و ساڵانە پارەیەکی باشتر تەخسیس بکرێ بۆ بژانەوەی ئەو کەرتە بۆ ئێمە لە ڕووی ئابووری کشتوکاڵەوە بەهێز بین و و بتوانین خاوەنی بەرهەمی ناوخۆ بین و و لە ناوخۆی کوردستان ئێمەی هاوڵاتیان بەکاری بێنین. بەڵێ زۆر سپاس کاک پێشەوا گیان. کاک ئەکرەم دوا قسەی جەنابتان. من دوا قسە دوو بابەتم یەکیان بۆ حکومەتی خۆمانە کە بەڕاستی ئێمە ئەگەر بمانەوێ ئیشی سەرەکی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو دابینکردنی ئاسایشی خۆراکە ئاسایشی خۆراک دەبێت ئاسایشی ئاو دابین بکرێت ئەوجا ئاسایشی خۆراک و ئەو پارەی کە تەرخان دەکرێت وەکو کاک پێشەوا فەرمووی زۆر زۆر کەمە بۆ دابینکردنی ئاسایشی خۆراک دەبێت پارەیەکی چاک تەرخان بکرێت بۆ لە سیستەمی تازە و دروستکردنی بەنداو و پرۆژەی ئاودێری تازە بتوانی ئاسایشی ئاو و دوای ئەوە ئاسایشی خۆراک دابین بکرێت. ئەگەر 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 پێویستە لە سەرمانەکە وەکو وزارەت ئیش خۆمان بکەین دووەمیان بۆ ئەوەم بۆ کاک دکتۆر سامانە سکە دکتۆر سامان، وەزارەتی سەرچاوەکانی ئاوی عێراق بە یەکجاری فەرامۆشی کوردستانی کردووە، وەکو ئەوان چۆن داوای ئاو دەکەن حەقیشیان لەسەرە، پرۆژە ستراتیجییە بەنداو بەنداوەکان و ئاودێری گەورەکان دەبێت لە ڕێگەی ئەوانەوە لە ڕێگەی بودجەی سیادیەوە بکرێت، هیچ پرۆژەیەک ناکەن بە بیانووی ئەوەی وەڵا ئەوان دراسەی ستراتیجیان هەیە تا 2014 وەڵا ئێمە ڕووبەڕووش پێمان گوتوون ئەوە ئەو شتە وا نییە، چونکە ئێستا بۆ نموونە کە دەڵێم سەدی تەقتەق، سەدی مەنداوە، سەدی باسەڕە، سەدی گۆمەسپان، چەند سەدێکی ستراتیجی دیکە پێویستە ئەوان پارەی بۆ تەرخان بکەن بێن دروستی بکەن وەکو پرۆژەی ئاودێری شەمامک، پرۆژەی ئاودێری دەشتی هەولێر و پرۆژەی ئاودێری دەشتی ئاکرێ و شارەزوور و بەشی زۆر وا پێویست لەسەر ئەوان دابین پارەی بۆ دابین بکەن و بێن دروستی بکەن تا کە وەکو ئەوەی کە داوای ئاواکە ئاوەکە دەکەن دەبێ پرۆژە ستراتیجیەکانیش دروست بکەن پێم وایە ئەو ئەگەر بتوانێت لە ڕێگەی ئەو ئەوە بگەینێتن سوپاسی دەکەین. بەڵێ زۆر سوپاس بۆ ئێوەش بەڵێ بینەران گەشتین بە کۆتایی بەرنامەکە لە کۆتاییدا زۆر سوپاس بۆ کاک ئەکرەم ئەحمەد بەڕێوەبەری گشتی بەنداوەکان لە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو هەروەها دکتۆر سامان فەوزی پارلەمانتاری عێراق. و هەروەها سوپاس بۆ کاکە پێشەوا تۆفیق پارلەمانتاری کوردستان لە لیژنەی کشت و کاڵ و ئاودێری، سوپاس بۆ مامۆستا خەلیل کەریم بەرزنجی کە وەکو مامۆستای زانکۆ و پسپۆری بواری ئاو بەشدار بوو لەگەڵمانە. زۆر سوپاسی ئەو میوانە ئازیزانە ئەکەم کە ئەرکیان کێشا و ئەمڕۆ لەگەڵمان ماندوو بوون. بینەرانی ئازیز ئومێد دەکەین ئەو زانیاریانەی یاخود ئەو پێشنیازانەی لەم بەرنمەیە خرانە ڕوو بگاتە لایەنی پەیوەندیدار و ئەوانیش ئیشی لەسەر بکەن بۆ ئەوەی هەرێمی کوردستان هەرگیز ڕووبەڕووی قەیران نەبێتەوە. بۆ گەیاندنی ڕەخنە و پێشنیاز و پرسیارەکانتان دەتوانن پەیوەندی بکەن بە لینکی بەکراوەیی لە سەر ماڵپەڕی کۆمەڵایەتی فەیسبووک. تا بەرنامەیەکی تر بە خواتان ئەسپێرم و ماڵی هەموو لایەکتان ئاوا بێت.